بێگومان نەزانن یەکێ لە بەشە هەرە گرنگەکانی ژینگە ئەگەڕێتەوە بۆ خاک و ئێمەش لەم تەوەڕەیە قسەکەن لەسەر خاک و جۆرەکانی و پێکهاتە جیاوازەکانی بە زمانێکی ئەڵبەت سادە و هەروەها کاتێکیش باسی خاک ئەکرێت یەکێک لەو بابەتانەی کە ئێستا زۆر قسەی لەسەر ئەگرێت پیسبوونی ئەم خاکانەیە ئێمە قسەکەین لەسەر ئەوەی کە بۆ نمونە هەر لەلای خۆمان دیارترن هۆکارەکان ئەگەڕێتەوە بۆچی کە وای کردو پێکهاتەی خاکەکان تێک بدرێت ئەوەی کە خاتوونەکان مادەی پاکەرەوە لە ماڵەوە بەکاری ئەهێنن ئەمە تا چەند هۆکار بووە هەروەها نەک تەنیا خاتوونەکان بەداخەوە هەر ڕێگەی لە ناوبردنی زبڵ و خاشاک لەلای خۆمان کارگە پیشەییەکان ئەمانە تا چەند هەمووی هۆکار بوون وایان کردو ژینگەی خاکی ئێمە تێک بدرێت لەسەر ئەم تەوەرانە دوێن بە میوانداریەتی بە ڕێز دکتۆر شەعلە محەممەد بە ڕێزیان پسپۆڕی کشتوکاڵ و خاکن وا لەگەڵیشا با لەبیرمان نەچێت کە دکتۆر شەعلە هەر توێژینەوەیەکی بە شێوەیەکی هاوبەش لە یەکێک لە گۆڤارە جیهانیەکان چاپ کردووە بڵاوی کردووە لەسەر ئەم توێژینەوەیش تەڕادێک قسەکرد دکتۆر گیان زۆر زۆر بەخێر بەی سپاس بۆ ئامادەبوونی بە ڕێزت بە هەر سەرەتا بەوەوە دەست پێ بکەین کە خاک و پێکهاتەکەی بە زمانێکی سادە جەنابە چۆن باسی لێیەکەیت زۆر سپاس سڵاو لە بەڕێزتان سڵاو لە بینەران خاک ئەگەر سەیری بکەیت لە چوار پێکهاتەی سەرەکی پێکیە پێکهاتەی یەکەم مینێرەڵ فەیسی پێوترێ کە بەشی کانزاییە پێکهاتەی دووەم ئۆرگانیک ماتەرە کە پێینی ئەندامیە پێکهاتەی سێهەم و چوارەم کە ئاو لەگەڵ هەوایە ئەم چوارە ئەگەر خاکێکی نمونەی سەیری بکەی خاکێکی کوشتووکاڵ ئەم چوارە پێکیە ئەمە توخمەکانێتی ئەمە پێکهاتەکانی نەک توخم بەڵێ ئەگەر سەیری بەشی کانزاییەکە بکەی لە سێ بەشی سەرەکی پێکیەکە ساندا سلتا کلەیە بە کوردی یعنی ئەمە لە بە کوردی لم لیتە یان قۆم لەگەڵ قۆڕ ئەم سیانە تەنها حەجمیانیان قەبارەیان جیاوازە لە یەکتر قەبارەی ساندەکە لە هەموویان گەورەترە ئەنجا سڵتا ئەنجا کلەیە ئۆرگانیک ماتەرەکە تەبعاً خۆراک دابین ئەکا بۆ ڕووەکەکە ئەگەر ئەم سیانە حەجمیان جیاواز بوو بێگومان لە هەر ناوەندێکا بن بۆشایی لە بینیانە دروستە بێ ئەم بۆشاییانە کە دروستە بێ یان بە ئاو یان بە هەوا پڕەکرێتەوە کە ئاو لە ڕێگەی ڕەگەوە دابینەکا بۆ ڕووەکەکە و هەواش بە هەمان شێوە هەندێ لە بابلین ئەو مەساماتانە ئەو بۆشاییانە بە هەوا پڕەبێتەوە بەشی ئۆرگانیک ماتەرەکەی هەر بەشێک لە ناو خاکە بێجگەل لە ساند و سیلت و کلەی لە ناو خاکە هەبێ حسابی ئۆرگانیک ماتەری بۆ کرێ وەکو چی وەکو زیندەوەری بچووکمان هەیە وردمان هەیە لە ناو خاکە یان گەڵا لق و پۆپی دارەکان کە ئەکەوێتە سەر خاکەکە شی ئەبێتەوە بە بەپیکات ئەمە چیە ئەمە ئۆرگانیک ماتەرەکە خۆراک توخمە خۆراکیەکان ئالێرا توخم بۆ ڕووەکەکە دابینەکە بە شێوەیەکی سەرەکی لەم چوار بەشە پێکێ ئەمە ستاندارە بۆ هەموو سەرڕووی زەویان بۆچی ئەو تێبوونمە خاکی فلانە وڵات زۆر زۆر بەپیتەوە خاکی فلانە وڵات هیچ ڕۆکێکی تیا بەرەم نایە هەموو ئەم پێکات و توخمانەی تێدا هەیە یان دەگۆڕێت لە شوێنێکەوە بۆ شوێنێکی تێ بەکەی تۆپۆگرافیا بەڵێ ئەم پێکهاتانە لە هەموو شوێنەکە هەیە بەڵام بڕەکەی جیاوازە ئەگەر با بڵێین بە شێوەیەکی کە بچینە سەر جۆری خاکەکان خاکمان هەیە پێوترەی خاکی لمی ئەو خاکە نسبەتی ساندەکەی لە هەمووی زۆرترە کە نسبەتی ساند زۆر بوو یعنی قەبارەی دەنکۆڵەکان هەموویان گەورەن کە قەبارەی دەنکۆڵەکان گەورە بوون بۆ شایەکی گەورە لە بینی دەنکۆڵەی خاکەکە دروست دەبێت ئەو کاتە ئاو خۆی ڕاناگرێت لەویە زۆربەی پڕەبێ لە هەوا ئەو کاتە بە ئاسانی ناتوانرێت ئاو توخمە خۆراکیەکان بۆ ڕووەکەکە دابین بکرێت باشە دکتۆر ئێمە هەندێک جارە بینین خاکی ناوچەیەک سوورە خاکی ناوچەیەک بۆ نمونە ڕەساسیەکی سەد نزیک لە قاوەیە هەر ناوچەوە بینین ڕەنگێکی تایبەتی لانەیە هەبێ ئەم ڕەنگە تایبەتە ناگەڕێتەوە بۆ کانزاکەی ئەو ڕەنگە تایبەتە ئەگەڕێتەوە بۆ جۆری کلەیەکە جۆری ئەو قوڕەی کە لەناو خاکەکەی هەیە چونکە کلەی مەجموعەیە کانزا لە ناو خاکەکە هەیە کە ساند و سلت و کلەی پێکیە بە کرداری وێبەرین کە کرداری وابزان بە کوردی کەشکاریە ئەگەر هەڵە نەبم کاتێک ساند و سلت و کلەی دروستە بێت کلەی لە چەنەها کانزا پێکیە ئەو کانزانە توخمە خۆراکین کە بێکەوە ڕەبت بوون بە ڕەبتی کیمیاوی هەتاکو چی دروست بووە هەتاکو کانزاکەی دروست کردووە واتە کە کانزاکە ئەگەر شی بێتەوە توخمە خۆراکیەکان دابینەکا بۆ ڕووەکەکە وەکو ئەو توخمانە وەکو ئایرانە مەنگەنیزە هەرێکێک لەم توخمانە کە ڕووەکەکە پێویستی پێیەتی باشە دکتۆر با باسێکی ڕەهەندە ڕۆشنبیریەکانی پاراستنی
جینگه بکنید به طبعه پرستنی خاک بله. خاک به چی پیزده به؟ خاک به چی به پیتیکی نامینه؟ کاریگری ایمه لسر خاک و کنبروفت چیه؟ بله که پیما بدم بشک بوله توی جینه و کشتن امریکا باسیه که بابلی رهن بشی سرکی توی جینه و کم دبوا بله بشی کتی بلام اگر سیری خاک بکی خوی اگر هیچ دستکاری مرویش نبه خوی بردوام گرانکاری ل ارگانیک ماترکی ها درسته به بله چون که تو هر شتک لناو خاککی ها که بروینی بری او ارگانیک ماتره او ماده اندامه که لناو خاکه هیا کم بیتو لیوی ها گرانکاری و سرایت بلام اگر کاتیک مروف دستکاری او که تخمه خوراکی زیادتر با روکه که دابین بکن اما لیره به دو جوره اگر تو ماده اندامی زیاد بکی او به گمان بابلین برهمی کی باشد آبیوانیا، بلام اگر ماده کیمیایی یا پینی کیمیایی که پی آلین همونی لماده کیمیایی پیکاتوا، کاتک تو اما زیاده که با خاککا زور پیسه بی، هم لروی جینگوا، هم لروی او برهمی کدسه که بی، اس زور بی برای جوتیار کانو ابزانم سماده که پی آلین یوریا. اما کاتی که زیادی که با خاک که هندی که نالم همویان ببری کی زور زیادی که با خاک که که امبر زور زیاد که با خاک که بری تخم خوراکی ایا بر واقع که بر همی باشد آبی بلام لگل آواه آبی تا خوی سرچاوی پیزبونی خاک که و آواکش اما دستکاری مرویه چون که تو کاتی زیادی که با خاک که آو بری ک رواق که هلی امجر لری رجوا هلی امجر آوی ک امنیت ول ناو خاک با او بوشایانی که لبینی دنکولی خاکه که آهه چه تا او دریاچانی که نزیک لو باخی که هتا بو نمونه یعن چه تا اوی جرزوی اوش سرچاوی آوه واتن خودی خاکه که نامنه تو ورده ورده اشاریتو چه تا کل با اوی جرزوی بله اشاریتو چه تا اوی جرزوی که اوش سببه که بو پیزبونی آوه کش واتا دو جار خاکه کش پیزبو آوه کش پیزبو باش استا هنگ جار گلی لخاتونه کانه کن الان ام همون ماده پاکر و ایو بکاری اهنن اوش هر خوکاره که بو پیزبونی ام جنگی خاکی ایمه براستی تر چند اما دوره بینه؟ اما نکر با خاک با تندرستیش براستی ام کرسانه راستا کارگری خرابیه چون که لکاتی با کاری نانی و جاره اگر با دست آیان با شوین اکتابر جه کارگری دور خرابی لسر پیست هبه لدوی اوه کاتی که تو زیاد یکی یا بابلین مالکتی پی پاکی تو اچه تا کیو اچه تا آیو آور رو آیو آور رو لکوه اچه تو کیو لوابزم دیره جیا نکراو تو حتا کو آیو آور رو لگل آیو بکاری ناو خموی اگر سری که چه تو شونه کو دعای لوانه جاری که با زراعت و کشت کالو با چنانش تی که بکار بی تو آم ماده اما لزانسته علی ماده لجوری که اگر با جوری کی که وقتا ماده ون نبی تو اما پیکاتی که زیادت کردو چه تناو عوی عوار رو لگل آواه شیبوت و چنانها پیکاتی که تیا او پیکاتانه چیله چه تو آیو آورو جایی که زیاد کری اگر بابلین باخی پی آو بیان بو آودان بکاری بینی بوهر و بسته کی که بکاری بینی جایی که چه تو ناخا که یعنی اما ون نبو یعنی دکتر لولاتانی ترستاهینه که بابلین پیوره که بو پرستنی خاک لم ماده پاکروانی که تو باسیه که جای اکریتا و نخریتا و خاکو ای چی لیده یعنی جایی که رسیکلی نکریتا و با پروسی تراتیه پراتو اینجا اکریتا خاک چون چونی اگر وکو هم رون کنه ایگو ببینه رکان من بله اوی اوارو بله اتوان ری پاک بکره توا چنه ها ریگا های لوانا ریگا یکی کلو ریگانا هندی فایتور میدیشنی پیوتری هندی بابلین روک هیا که تو او لناو اوکیا بروینی هرچی او اماد قرصانه لناو اوکیا های وریگره تو بس تو او روکی که تو رواندو تا بکاری نه هنی بس با پاکرنوی اوکا بکارتی ناو او کاتا اوکا جاری که اتوانی بکاری بینی تو بوم بستی کشتو کاب یعن برگی فیلتر هست سنت فیلترشن من هست که با سند آروا با پکاتی سند آروا آواکا پا به تو جاری که اتوانی با مبستی کشتوکال و کاری بینی باشه با راستم مدام بسی آلوده بونو پیس بونی خاک من کر بین سر اوی که هر برای توی جنوی کشت کرده وایا بله لسر ام توی جنوی جنابت با قصب که نو اوی که نمونه خاکی کردستان لناوچا جاوازه کن ورگرتوا بس یکی با امش بکن که هر بیبستینا با تورک منوه بله او توجینویا طبعا بیروکی من بو یکم توجر من بوم لگل دو توجری برازی امریکیا
خاکی کردستان مورگرد 16 بو 18 خاک مورگرد بو دیاری کردنی صفتیک لا صفتکانی خاک بو پروسیجرکه هبو من پروسیجرکه مودیفای کرد واته دسکاریم کرد آسان کاریم تیا کرد پروسیجرکه بو دیاری کردنی اکتیف سی سی او سری که کربوناتی کالیسیومی چالاک لناو خاکا آها یعنی مار هی لناو خودی خاکا؟ اما خوی هی لناو خاکا بو یا او بیروکیش من آوا بو هات لبروی کربوناتی کالیسیوم لناو خاکی ایما زور ببری که زور هیا کششی درست کردو؟ کششی درست کردو بله لزور ناوچا پروسیجر که بودیاری کردنی کربوناتی کالیسیومی چالک لناو خاکا آسان کاری تیکره مودیفای من کرد باشا استا هر بونمونده که اوترا به ما به وکو سمپل هنش تاور کرد تو خاکی گویجه وای؟ بله وکو سمپل بله. ام خاکی گویجه اوترد لیستا کلسی زاره اتا هر کربوناتی کالیسیومی وای؟ ام کلسا اما تا چند بو کشتو کال بو او دارو درختی که تیاروانو یعنی کشه درست کرد؟ ایا کشه درست کردوه؟ یا اتوانی تو بونمونه با کامل اگر روک ام کشه چهار سر بکی؟ کربوناتی کالیسیوم لناو خاکا کشه درست که بلام جوری روککش دوره بینه است. اگر روکی بابلینداری دارستان بروینی لخاکی کلسیه تحملی هی برگه اگره که او کلسه لناو خاکا که زور کاریگری تینه که چون که اگر او تخمه خوراکیانه که لناو خاکه ها بند کربوناتی کالیسیوم ریگری اکا لوی او تخمه خوراکیانه اویلیبل بند با بکردی بلین او تخمه خوراکیانه بشوی که احسان ها بند بشوی که شیاو ها بند که روکه که بتوانی حالی بمجه بلام اما بروی که اعتیادی بروی که احسایی بلام بوداری دارستان خوی چون که بردوام او لقو پوپو گلانه اکو نصر ارزه کو جاری که شی ابنو ارگانیک ماتر زیاده به تو با خاکه که بو او اونه کاریگری نبی ججوری درکانیش بابلین هیانه تحملی برگی او ظروفه اگری هشیانه برگی ناگری دکتور شعلا زور جا بسی واکن دلن کردوسان لناوچه که بو ناوچه ای کتر خاکه که جاوازی هیل با پیتیه بله یعنی و اکویت سر چی؟ اکویت سر او تخمو پکاتانی که تو باست که لسر پاک را گرتینی او ناوچه کم کارتیه کردنی ماده پاکرکان و ماده کیمیاکان و قرکرکان اکویت سر چی اما یان او بو خوی یکی که لو مادانی که با طواتی خاک باگ دکاتو هند اگ ناوچه الان بو من الان شهر زور ناوچه که خاکی که بپیتی هی و آبیشی هی اما پیوندی با او هی یان پیوندی با او ها و هی یعنی زیادتر بگشتی چونه یعنی بول ناوچه که تر بون متوالی لگویجا هند اگ ناوچه های کلسی زور رنگ رواندنی هر هندگ لروککان هر سودی شیده به بله وانیه؟ بله پیوندی به چی او هی ام بابتان؟ سروشتی خاکه که خوی جیعوازه است که وقت من خاک لسان دو سیل تو کلیپه که ام کلیه چنها کنزایه به پیجوری خاکه که لانه او کنزایی که بابلین لیره هبیه ناوچه که که دروی شهری سلیمانی بجوری که که هبیه یعنی او کنزایه نه بجوری که لکنزاکان هبیه ام کنزایه نه کنزایی وامان هیه برای که زور لطخم خوراکی کن دابین اکا بو خاکه که یعنی خاکه که بسروشتی خوی بپیتا اما خالق خالقی که بونی ارگانیک ماتر حتی نسبتی یعنی بری ارگانیک ماتر لناو خاکه زیادتر به طبعا خاکه که بپیتره به اگر او باشه ارگانیک ماتر با دستی زیاد دکری با خاکه اگر مبسته بله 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 اتوانیم او بوشایانی که لبینی دنکولی خاککی آهیا اگر بوشایی بوچوکو بوشایی گوره لب خاککی آها بی لبینی دنکولکانا او کاتا خاککی بپیت درست بی بوچی لبروی اویش دابینه که و هواش دابینه که بو روککا یعنی روککا هیچ کشی نابه بلام اگر خاکک من هبه بری که زور لنسبتی کلی هبه نسبتی کلی وا اکا او دنکولا او بوشایانه که لبینی دنکولی خاککا درست بی بوشایکان بچوکا بن او کاتا وای تنیا اوی تیابه بابلین هوا ناتوانه لویا آلو گور بی او کاتا رگی روککا هنده جار وای لیه رگکی اقرتی یعن رگی ناوی که بتوانی تخمه خوراکی کن حل بمجه لنا خاکه کن سابش با وکو دو پرسیاری من لبرزت بله لیستای اما بم بارو دوخی که برزت ای بینی و مامالا کردن من لگل خاکا بم شوازی لنا بردنی خولو خاشاک بم رژه بکرهنانی پین کیمیایی کن للای خومه براستی ریگی درست با معامله کردن لگل خاکه اوی چون به چون پاک بکرد و بسی کاملا ریگت کرد بلام اوی کرداری بلای خومن اوی چون جبه جبه بکرد اولای اوی که بابلین لسر تاک فرض بکره
تو خاشاكي مالكات اتواني هر لوا بيني اندامي دروس بكي اورجانيك ماتر دروس بكي بو نمونه پاشماوي مطبخت هيا اگر بجابي خيته سطلك او دايبني روزانه پاشماوي مطبخ بخيته اوسط لوا جاروبار تيكالي تيكي بي حتى كو دو بو سيمانك بينكي اندامي زور باش دروس تبه تو اتواني چي لخوا اگر دكتور پاشماوي مطبخ وكو چي مرسنه همو كي توکلی مثلا میوه یا توکلی سوزوات با اینجان نزانم پشماوی مطبخ به شوی که گشتی چشتی ماوه یا خورد خوراکی ماوه بله امانا اتوانی جاروبر تیکی بیت حتی که دوائی پینکی زور به سودی لیه درسته بیه اتوانی تو دوائی با اینجانکانی مالکی خود یعن با باخکی خود اتوانی بکاری بینی او که تا اونش بابلین نا چین با بکاری نانی پینی کیمیاوی سمادی کیمیاوی پیوتره که ببهت های هاکار با پیزبونی خاک کن دستکان خوش با دکتر شعلا محمد بسپار ری کشخوال و خاک سپاس با اتکانت دستان خوش با و هیوی سرکوتونو بردوان